بێگومان یادەوەریەکانمان و بیرەوەری یەکێکە لەو شتانەی کە هەموومان گرنگی پێدەین و کاتێک هەست دەکەین لە ناکاو شتێکمان بیرەچێتەوە، زۆر ئەمە حاڵەتێکی ناخۆشمان بۆ دروست دەکا. ئەمڕۆ بەڕێز دکتۆر زانا عەبدولڕەحمان، پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دۆمارم لەگەڵە، زیاتر باسی بیرچوونەوە کەین، بزانین کەسێک بۆچی تووشی بیرچوونەوە بێ، زیاتر لە چ تەمەنێکا زیاترە و باسی زیاتری هۆکارەکان ئەکەین. سڵاو دکتۆر، بەیانیت باش. دکتۆرە گیان، چاوت. دکتۆر، وەکو وتم زۆربەی جار کە شتێکمان بیرەچێتەوە ئێمە تووشی حاڵەتێکی ناخۆشە بین. بێگومان ئەگەر ئەمە لە کەسێکی بەساڵاچوو، کەسێکی بەتەمەنا ڕووبات، ڕەنگە زۆر قورستر بێ بۆی. هەندێک جار کەسە بەتەمەنەکان لەناکاو تووشی ئەوە بن کە چواردەورەکەی بۆ ئەوەی وەسفەکەن سەری لێ شێواوە، هەندێ جار ئاگای لە خۆیەتی، هەندێ جار ئاگای لە خۆی نییە، شتی بیرەچێتەوە. ئایا ئەم حاڵەتە هۆکارەکەی چیە ئەگەر بۆ ماوەیەکی کورت بێ و لەناکاو دەست پێ بکات؟ بەڵێ، ئێمە تەبعەن بیرچوونەوە یاخود خڵەفان یان لێ تێکچوونی چواردەور و شتەکان بە پێی تەمەن جیاوازە و بە پێی هۆکاریش جیاوازە و بە پێی کاتی ڕوودانی حاڵەتەکەش جیاوازە، واتە کەسێکی گەنج کە شتێکی ناوە ناوە بیرەچێتەوە، ئەتوانم بڵێم بیرچوونەوە خۆی بریتییە لە حاڵەتێکی سروشتی و فسیۆلۆجی مێشکی مرۆڤ، یانی هەموومان ئەبێ شتمان بیر بچێتەوە، ناتوانین هەموو ئەو شتانەی کە زانیومانە، کە بیستوومانە، کە بینیومانە بۆ تا سەر با بڵێین لە مێشکمانا بمێنێتەوە، چونکە مێشکی مرۆڤ توانایەکی دیاریکراوی هەیە و ئەو توانایە بە پێی کات و گرنگی بابەتەکان هەندێ شت لابا هەندێ شت دەخاتە شوێنی کە ئەمە بە هیچ جۆرێ نەخۆشی نیە بەڵکو حاڵەتێکی فەسلەجی یا با بڵێین فسیۆلۆجی لەشی مرۆڤە یاخود مێشکی مرۆڤە. بە پێی تەمەنیش تەبعەن لە تەمەنی گەنج و لە تەمەنی پیریشا هەم شتە بۆی هەیە ڕووبدا بەڵام ئەوەی کە زیاتر تووشی بیرچوونەوە ئەبێ بریتین لەوانەی کە تەمەنیان لە سەروو شەستەکانەوەیە. ئینجا دیاردەی بیرچوونەوە یاخود loss of memory یانی کێشەی memory فەرقی هەیە لەگەڵ ئەو زاهیرەی کە جەنابت باسیەکەی کە بریتیە لە تێکچوون یاخود پەشێوی زهنی مرۆڤ بۆ حاڵەتێکی کتوپڕ کە ئێمە پێی ئەڵێین acute confusional state. بەڵێ، بۆیە باسم کرد ڕەنگە هەندێ جار کەسانی چواردەور کە لە کەسی بەتەمەنای بینن لە سەرەتەوە وابزانن ئەمە شتێکی ئاساییە، وەکو فسیۆلۆجی لەشی زەلام هەموو کەسێک ئەزانین بەرە بەرە شتی بیرەچێتەوە، ڕەنگە لەگەڵ ئەوە تێکەڵاو بکرێت. ئەمەیان بریتیە لەوەی کە لە پڕا مرۆڤەکە attention ی نامێنێ، واتە ئاگایی، واتە وردبینی، تەرکیزی بۆ شتەکانی چواردەوری نامێنێ، کاتی لێ تێگەچێ، شوێنی لێ تێگەچێ و هەندێ جاریش کەسەکانی چواردەوریشی لێ تێگەچێ کە ئەمە زۆر بە شێوەیەکی کوتوپڕ ڕوەیە کارێکە کە هەندێک لەم نەخۆشانە تووشی جۆرێک لە هەڵچوون و لە بە گژاچوونی چواردەور و جۆرێ لە هاوار هاوار و جۆرێک لە با بڵێین شەڕکردن ئەبن لەگەڵ چواردە کە پێیان ئەوتێ agitation. ئەم حاڵەتە لە زۆربەی کاتە لە 80% ئەو کەسانەی تووشی ئەمە بن بێگومان زۆربەی زۆریان بەساڵاچوون و پەیوەندییەکی ڕاستەوخۆی هەیە بە نەخۆشییەکی دیاریکراوی کتوپڕەوە کە ئەو کەسە تووشی ئەبێ. 80% ئەو نەخۆشیانەش بریتین لەو نەخۆشیە هەناویەکان کە هەوکردنی بەشێکە لە جەستەی ئەو کەسەن، جا هەوکردنی میزەڵان بێ، هەوکردنی بۆری هەوا و سییەکان بێ یاخود هەر گرفتێکی کە بێ، تێکچوون و با بڵێین ناهاوسەنگییە لە خوێکانی لەشا، کەمی سۆدیۆم، بەرزی سۆدیۆم، کالیسیۆم بە هەمان شێوە، مەگنیسیۆم بە هەمان شێوە، ئەمانە کە گۆڕانکاری بەسەرایەت سەیرەکەی کەسەکە تووشی ئەو حاڵەتە ئەبێ، ئنجا ئەپەڕینەوە بۆ بەشێکی کەم لەم کەسانە گرفتی ڕاستەوخۆی مێشکیان هەیە. بەڵێ ئەوەتا بەشێکی زۆریان گرفتەکە لە بەشێکی تری بەشێکی هەناوی جەستەی تریانە بە هۆی بەرزبوونەوەی با بڵێین گەرمی لەشیانەوە یان بە هۆی تێکچوونی هاوسەنگی خوێکانی لەشیانەوە تووشی ئەم حاڵەتە بن، بەشێکی کەمیشیان پاش ئەوەی کە تۆ دڵنیا بووی کە ئەو گرفتانەی نییە ڕەنگە بە هۆی هەوکردنی پەردەی مێشکەوە بێ، ڕەنگە بە هۆی نەزیفی یاخود خوێنبەربوونی یەکێ لە بۆریە خوێنەکانی مێشکەوە بێ یا هەر هۆکارێکی تر. ئەم جۆرە لە تێکچوونی هزر یاخود پشێوی کتوپڕی هزری مرۆڤ ئەمە زۆربەی کات حاڵەتێکی ڕاگوزەرە و چاک دەبێتەوە بە پاش چاککردنەوەی ئەو گرفتەی کە نەخۆشەکە بۆتە هۆی ئەوە. بەڵێ واتە درێژخایەن نیە کە نەخۆشیەکەی چاک بۆوە ئەوەش چاک بە هیچ جۆرێ وەکو پێم وتی مەگەر ئەو کەسە مەسە هۆکارەکەی بەربوونی خوێن مێشک بێ یاخود هەوکردنی مێشکی بێ و زوو چارەسەر نەکرێ یاخود بە ئەندازەیەک بێ کە لە دەست دەرچێ و نەگاتە ئەگینا زۆربەی زۆریان نەخۆشەکە چاک دەبێتەوە و ئەبێتەوە کەسێکی ئاسایی خۆی کە ئەمە بە تەواوەتی. جیاوازە لە دیاردەی بیرچوونەوە. بەڵێ دکتۆر لە کەسانی بەتەمەنە حاڵەتێکی تر بێجگە لەمە بیرچوونەوەیە کە هەموومان ئەزانین پێ شتێکی پێشبینی کراوە کەسەکە وردە وردە شتی بیرەچێتەوە هەندێ جار شتی تازەی بیرەچێتەوە شتی کۆنتری بیرە ئایا ئەمە بە دیاریکراوی تەمەنێکی دیاریکراوی هەیە کە دەست پێ بکا یاخود لە هەر تەمەنێکەوە ڕەنگە ڕووبدا لە کەسانی بەساڵاچووە؟ بەڵێ، یەکێ لە هۆکارە مەترسیدارەکانی تووشبوون بە بیرچوونەوە بریتییە لە تەمەن خۆی. واتە گەر کەسێکی 60 ساڵ بۆ 65 ساڵ با بڵێین لە 100 کەسا بە نموونە ئەیڵێم دوو کەس تووشی بیرچوونەوە بێ، ڕەنگە لە 65 بۆ 70 بێ بە چوار، 70 بۆ 80 بێ بە دە، لە سەروو هەشتاوە ببێ بە پانزە، لە سەروو 85 ببێ بە 20 لە سەتی ئەو کەسانەی کە تەمەنیان لە سەروو 85 ساڵە ڕەنگە تووشی بیرچوونەوە بن کە ئێمە پێی ئەڵێین dementia. کەلیمەی بیرچوونەوە یاخود dementia نەخۆشییەکە دەستەواژەیەکە بەکارئەهێنرێ بۆ چەندین نەخۆشی تر. واتە ئێمە یەک جۆر نەخۆشیمان نییە بۆ ئەوەی کە. واتە زیاتر وەکو نیشانەیەکە. وەکو تێ وەکو دەستەواژەیەکە کە لە ژێریا وەکو چەترێک ئەتوانین بڵێین چەندین نەخۆشیمان هەیە کە ئەبنە هۆی بیرچوونەوە هەموویان یەکیان نییە. بەڵام لە زمانی. ئەو زمانانەی کە مەسەلەن زانستی زۆر پێ بەکار ناهێنرێ زیاتر وشەیەک بەکارێنن و ئەزان هەموو نەخۆشەکان هەمان نەخۆشیان هەیە. بێگومان کە تۆڵی بیرچوونەوە یاخود dementia وەکو پێم وتی دەستەواژەیەکە کە چەندین نەخۆشی لە خۆیەگرێ، چەترێکە کە چەندین نەخۆشی لە ژێریایەتی کە ئەبێ تۆ یەک یەک دەستنیشانیان بکەی و بزانین کام جۆرەیانە کام جۆرەیان نییە. پێش ئەوەی کە بچینە سەر نەخۆشی لە کەسی بەساڵاچووە ئێمە شتێکمان هەیە پێوترێ minimal cognitive impairment واتە ئێمە بە پێی تەمەن ئەو ئیمکانیەتە یاخود ئەو توانیایە هزریەی هەمانە وردە وردە بەرەو لاوازی و کەم بوون ئەچێت. تەمەنێکی دیاریکراوی هەیە بۆ ئەوەی ئەم پرۆسەیە دەست پێ بکات یاخود نەخێر بە هیچ شێوەیەک لە کەسێ بۆ کەسێکی کە جیاوازە بەڵام ئەو توانا دابەزینە هەر ئەبێ ڕووبا. یانی وەکو جومگەکانمان وایە، وەکو دڵمان وایە، هەندێک کەس هەیە 80 ساڵە و هێشتا بە پێی خۆی ئەڕوا، هەندێک کەس هەیە لە 60 ساڵیەوە سەیرەکەی بە هۆی جومگەکانیەوە ناتوانێ 20 مەتر بڕوا. ئەلموهیم ئەکەوێتە سەر کۆمەڵێ فاکتەری ژیانی کە ئەو کەسە مراعاتی جەستەی خۆی کردووە، مێشکی خۆی، ڕیازە کردن، خواردنی تەندروست، کەم نەبوونی هەندێ نەخۆشی هەمان لەگەڵ کەسەکەیا کە وای لێکا کە درێژتر با بڵێین ژیانی خۆی درێژ کاتەوە و هزری خۆی بە پتەوی بهێڵێتەوە. بەڵام ئێمە ئەو minimum ە یاخود با بڵێین تێکچوونێکی کەمی هۆشیاری مرۆڤمان هەیە کە ئەمەیان پەیوەندی هەیە بە دابەزینی ئاستی توانای هزری مرۆڤەکە کە ئەمە بە هیچ جۆرێ نەخۆشی نییە. بۆچی نەخۆشی نییە؟ لەبەرئەوەی کار ناکاتە سەر ژیانی ڕۆژانەی ئەو مرۆڤە. واتە ئەگەر بە هەموو کەسێکا بۆی هەیە ڕووبا، ئەگەر بێت و بیرچوونەوە کارێکی نەکرد کە ژیانی ئاسایی و ڕۆژانەی کەسێکی 70 ساڵ تێک با، کەواتە ئەوە بیرچوونەوە نییە، بەڵکو بەشێکە لە دینی خۆی. ئەمە خاڵی یەکەم کە ئەمە هەمیشە بیرچوونەوە نییە، ئەگەر ئەو کەسە توانی بێ و بڕوا و ئیشی خۆی بکا و بازاڕی خۆی بکا و ئیشی ناوماڵ هەموو گرفتی گرفتێکی وازح و ڕوونی نەبێ. خاڵی دووەم ئێمە سێ چوار جۆر بیر بیرەوەریمان هەیە. بیرەوەریمان هەیە کورتخایەنە، بیرەوەریمان هەیە مامناوەندە، بیرەوەریمان هەیە زۆر درێژخایەنە کە پێی دەڵێن long term memory. ئەمەیان پەیوەندیدارە بەوەی کە زەمەنێکی دوورودرێژ لەگەڵ ئەم یادەوەرییە ئەژیت یاخود با بڵێین حەدەسێکی مێژوویی و گەورەیە کە کاریگەرییەکی قووڵی هەبووە لەسەر بیر و هزری هەموومان، ئەمانە ئەچنە بەشە قووڵەکانی زاکیرەی مرۆڤەوە و بیر ناچنەوە بە ئاسانی. بۆیە سەیرەکەی ئەو کەسانەی کە تووشی نەخۆشی بیرچوونەوە ئەبن یەن ئەڵێ دکتۆر ئەمە هەموو شتە کۆنەکانی لەبیرە، ڕابردوومان بۆ بازەکە، کەسی خزمی خۆی لەبیرەکە پێش دە ساڵ لەمەو پێش مردووە مەسەلەن بۆچی؟ چونکە وەک پێم وتی ئەمە بریتییە لە بیرەوەری درێژمەودا کە ئاسان نییە بیرچوونەوەی. بێگومان لە کۆتایی نەخۆشیەکەیا ئەمانەش ئەکەونە بەر مەترسی و بیریش ئەچنەوە، بەڵام لە بیدایەتا مرۆڤەکە سەیرەکەی زۆر قسەکە، باسی شتە کۆنەکانەکە، باسی هەندێ شتەکە بۆ خێزانەکە سروشتی نییە، هەندێ شت بە دەمیایە کە پێشتر لەگەڵ کەسێتی و با بڵێین هەڵسوکەوتی ئەو کەسەیا یەک نایەتەوە. واتە dementia با بڵێین بیرچوونەوە بە تەنیا بریتی نییە لە لاچوونی زانیارییەک لە مێشکی ئەو مرۆڤە، بەڵکو بە دیوێکی ترا بریتییە لە لەدەستدانی کارامەیی. کە ئێمە پێڵێین skill، مەسەلەن شێوازی خۆگۆڕین، شێوازی نان خواردن، شێوازی ئۆتۆمبیل لێخوڕین، وردە وردە سەیرەکەی هەندێکیان لەم ڕووەوەیە. واتە قسەکردن، قسەکردن بەشێکە لە بەشێکە لە پێکهاتەی هزری ئێمە، لەبەرئەوە کە سەیرەکەی لە ڕووی قسەکردنەوە وشە نادۆزێتەوە، بانگی یەکێک ئەکا، بانگی دە ناوی کە ئەکا، ئینجا ئەچێتە سەر ناوە ئەسڵەکەی خۆی، تەبعەن ئەمە دیاردەیەکە لە هەموو خێزانێکا هەیە و ئاساییە، من باسی وەکوو وێنە گشتیەکە ئەکەم، بەڵێ وێنە گشتیەکە ئەکەم کە ڕەنگە ئەم شتانە ڕووبا، مەسەلەن هەندێ جار پشێوی دەروونی بۆ دروست دەبێ. واتە بیرچوونەوە بە شێوەیەکی گشتی، ئێمە بەس باسی ونبوون و کەمبوونی زانیاری ناکەین، بەڵکو بریتییە لە تێکچوونی سەرجەم ئەو کارامایانەی کە مرۆڤ مێشکی مرۆڤ ئەشێ لە کەسێکی ئاساییا پێی هەستێ، سەیرەکەی ئەوە نا. بۆیە هەندێکیان بەمە دەست پێیەکەن، مەسەلەن توانای هەندێ ئیش و کاری نامێنێ کە پێشتر زۆر ئاسایی کردوێتی، توانای هەندێ قسە ئەکا کە شیاو نیە بۆ کەسێتی ئەو پێشتر نەیکردووە، هەندێ هەڵسوکەوتەکا و هەڵسوکەوتانە هیچ لەگەڵ وەکو پێم وتی پێشینەی ئەو مرۆڤەیان نایەتەوە بۆچی ئەم کەسە وای لێهات ئنجا شت ونەکا ئنجا کەلیمە وشە نادۆزێتەوە ئنجا شتی نوێی بیرەچێتەوە مەسەلەن نانی ئەدەیتێ نیوەڕۆ ئێوارە ئەڵێ کەس نانی نەیاومەتێ عەسر ئەڵێ نازانم چیم خواردووە وردە وردە ئەم شتانە تەبعەن لەسەر خۆ ڕۆیەن تا ئەگاتە ئەندازەیەک هەندێ جار نەخۆشەکە کەسوکاری نەخۆشەکە وەختێک پێزانێ یا وەختێ با بڵێین بە گرنگی وەریەگرێ یەت پێ دەڵێ وەڵا شەش مانگیشە وایە حەو مانگیشە من دایکم هەستەکەم یا باوکم هەستەکەم ئەم هەڵسوکەوتەی هەیە یا ئەم شتانە لە شوێنی خۆی دانانێ یاخود شت ونەکە یا باسی کەسی مردووی کۆنەکا یان مەسەلەن شەوان بە تایبەتی هەندێ جار خەویان تێگەچێ ئەبنە هۆی دروستکردنی پشێوی و گرفت لە ناو خێزانەکە بۆ ئەندامانی تری خێزانەکە. بەڵێ دکتۆر ویستم باسی ئەو بکەم وتت هەندێ جار زۆر درەن یەنە لای پزیشک بۆ نمونە ڕەنگە هەندێک لە کەسەکان کاتێک کەسەکە ونەبێ ڕێگەی ماڵەوە نادۆزێتەوە یاخود شتێکی مەترسیدار و ئایا ئەو کاتە بە گرنگی سەیری حاڵەتەکە ئەکەن و یەنە سەردانی پزیشکی تایبەت ئەکەن ئایا بیرچوونەوە وەکو وتت ئەمە پرۆسەیەکە ڕووئەیا لە کەسانی بەساڵاچووە و لە تەمەنێکەوە دەست پێ ئەکات ئایا چ کاتێک پێویستە کە سەردانی پزیشک بکات؟ ئایا هەر جارێک کە کەسێک چواردەورەکەی هەستیان کرد شتی بیرەچێتەوە پێویستە کە سەردانی پزیشک بکات یاخود ئێمە چەند نیشانێکی دیاریکراومان هەیە کە پێویست بکات لە دوای ئەوە سەردان بکەن؟ بەڵێ بە تایبەت خۆی کەسی بەساڵاچوو خۆ دەزانی هەر یەک نەخۆشی نییە زۆربەیان مەسەلەن گرفتی شەکرە و زەخت و دڵ و گرفتی تریشیان هەیە یانی ئەم کەسانە بەردەوامی پێویستیان بەوەی لەژێر چاودێری پزیشکا بن. ئەمە لە وڵاتان تەبعەن بە سیستم ڕێکخراوە و ئەم کەسە بەتوا بەتەمەنانە خزمەتێکی پێویست دەکرێن و کەسانی پسپۆڕ سەردانیان ئەکا یا سەردانی ئەکەن یاخود هەڵیانەسەنگێنن. ئەمە بۆ وڵاتی ئێمە ئەکەوێتە سەرەوەی کەسوکاری ئەو نەخۆشە چ کاتێ پێیەزانێ، چ کاتێ بە گرنگ وەریەگرێ، چ کاتێ ئەو نەخۆشەی بۆ موهیمە، چ کاتێ نەخۆشەکە ژیانی ئەمیش ئەخاتە بەر مەراق و تێکی هەیە و دەنگە دەنگ و ئینجا بیر هەندێکیان بیریان ئەکەوێتەوە بەڵام لە زۆربەی کات ئەم نەخۆشانە خۆیان گرفتی تریان هەیە پزیشکی تایبەتی هەناویان هەیە پێویستە هەم پزیشکەکانی کە لە مەرکەز سەحیەکان یاخود لە پزیشکە هەناویەکانی کە ئەم کەسە بە تەمەنە نابین پێویستە گۆشەیەک لەو history و لەو ئەینەی کە لەگەڵ نەخۆشەکە وەریەگرن ئەم پرسیار و ئاخاوتنانەیان لەگەڵ کەن بۆی بزان ئەگەر گرفتێکی بیرچوونەوەیان هەیە زووتر و پێشتر تەبعەن بێگومان ئێمە زۆربەی کات نەخۆشەکانی بیرچوونەوە نەخۆشیەکی لەسەرخۆ و بەرەو پێشچووە و توانای ئەوەشمان نیە زۆر کاریگەریمان هەبێ لەسەر ڕێڕەوی نەخۆشیەکە بەڕاستی بەداخەوە بەڵام هەندێ جار هەندێ جار ئەم نەخۆشیانە هەندێ حاڵەتی بەسیتن کە ئەشێ بە چارەسەریەک ڕزگاریمان بێ واتە هەمیشە نەخۆشەکانی بیرچوونەوە ئەو نەخۆشیانە نین کە چارەسەر نەکرێن هەندێکیان چارەسەرەکرێن هەندێکی کەمە بەڵام گرنگن کەمی ڤیتامینەکانە کەمی خوێکانە بوونی خوێنبەربوونە لە پەردەی مێشکی کەسەکەیە هەندێ جار جەڵدەی مێشکە جەڵتەی مێشک کە مەسەلەن بە شێوەیەکی ڕاگوزەر ڕۆیە یا با بڵێین ئەبێتە هۆی بیرچوونەوە ئینجا تۆ گرنگ گرنگە لەگەڵ پزیشکەکەتا مەسەلەن شێوازی هەڵسوکەوت چۆن لەگەڵ ئەم نەخۆشەیا هەڵسوکەوت کەین چۆن مەسەلەن کارێ بکەین کە گرفتەکانی زیانەکەین کەمی کەینەوە کارێ بکەین کە بێدەنگی و خامۆشی ژیانی ئەو کەسە تێک نەین ئارامی ژیانی کەسەکە تێک نەین چۆن هەڵسوکەوتی لەگەڵ کەین چۆن لەگەڵی بین و هەندێ جاریش پێویستەکا دەرمانی بۆ بنوسرێت بۆی ئەو دەرمانە هەم کاریگەری هەبێت لەسەر توندی یاخود با بڵێین خێرایی تێکچوونی بیرەوەریەکەی، هەمیش لە هەندێ ڕووەوە یارمەتی نەخۆشەکایە کە گرفتەکان یاخود هەندێ نیشانە بەهۆی دەرمانەوە توانین چارەسەر کەین. بەڵێ. دکتۆر دوو پرسیارم هەیە گەر بە کورتی وەڵامی بەینەوە. زۆر کەس کە دوای ئەوەی تووشی نەخۆشی کۆرۆنا بێ کەسانی گەنج کەسانی ئاسایی تەمەنی مام ناوەند باس لەوەکەن کە دوای ئەوە تووشی بیرچوونەوە بوون ئایا ئەمە پەیوەندیەکی ڕاستەخۆی بە کۆرۆناوە هەیە ئایا هیچ چارەسەرێکی دیاریکراوی هەیە پێویست بکات کە کەسەکە چارەسەر وەرگرێ؟ کۆرۆنا یەکێکە لەو نەخۆشیە نوێیانەی کە ئەتوانم بڵێم لە هەزار لە لە توێژینەوەی زۆر و بەربڵاوایە و هەندێک گرفت دروست دەکات بەڕاستی پزیشکەکانیشی توشی سەرسامی کردووە مەسەلەن ڕاستە ڤایرۆسێکە بۆی هەیە بیاتە مێشکی مرۆڤ بۆی هەیە توشی خەست خەستکردنی خوێن و دروستبوونی جەڵدەی مێشک بکا بۆی هەیە گرفتی مەسەلەن لە خوێکانی لەشی مرۆڤە لە هەندێ شتا دروست کا کە ئەمانە بە ناڕاستەوخۆ کارەکەنە سەر. بەڵام ئەگەر بەو شێوازە نەبێ و کەسەکە. ئینجا خاڵێکی تر کە ویستم باسی کەم بریتیە لە تێکچوونی باری دەروونی ئەو کەسانەی کە تووشی کۆرۆنا ئەبن خاستەن ئەوانەی کە زۆر بە توندی تووشی ئەبن. من لە ئەزموونی خۆما چەندین نەخۆشم بینیوە تووشی چەندین نەخۆشی بۆ بەهۆی بە ڤایرەسی کۆرۆناوە لەوانە بیرچوونەوەی تیابووە لەوانە پارکینسۆنی تیابووە لەوانە جەڵدەی مێشک و هەر بە لێشاو هەمانە تەنانەت دوای ڤاکسینەکەش هەندێ جار لەبەرئەوە بەس بەڕاستی میکانیزم یاخود با بڵێین بۆچی ئەم شتە ڕووئەیا 100% ڕوون نییە، بەڵام یەکێک لە گرفتە گرنگەکان بریتییە لە anxiety واتە ڕاڕایی و دوودڵی و تێکچوونی باری دەروونی مرۆڤەکە کە ئەمە بە ناڕاستەوخۆ کاریگەری هەیە لەسەر با بڵێین نەشات و چالاکی مێشکی ئەو کەسە کە ڕەنگە زۆر جار خۆی وا دیقەت با بڵێ شتم بیرەچێتەوە بەڵام بەڕاستی هۆکارەکە بریتیە لەوەی کە کە وردبینی و تەرکیزی لەسەر چواردەوری نییە و کەمتر شتەکان ئەخاتە یادەوەریەوە.